سلاو لە بینەرانی خۆشەویستی کەناڵی ڕەسەن خۆشەویستان ئەو جارەش فیستیڤاڵێکی تایبەت بە هەنار بام ئازاد لەنێو پارچی شانەدەر فیستیڤاڵێک کراوەتەوە چەندین کەسایەتی تریش چەندین خانمی تریش لەم فیستیڤاڵە بەشدارن خۆشەویستان کەناڵی ڕەسەنیش بە هەنجینە تایبەتەکەی خۆی بەشدارە ئەگەر کامیلەکەمان بکەنە سەری خاڵەوشارێش بەڕێوەبەری کەناڵ زودیان لێرە نام لەگەرمان بن تا کۆتایی راپۆرتی